ئەمە ڕووداوێکی هاتوچۆیە لەسەر شەقامی 100 مەتری ئەم تەنکەرە بە خێرایی هاتووە کۆنترۆڵی لەدەستداوە خۆی کێشاوە بەم تەنکەرەی تەنیشتمە لێسادا شۆفێری تەنکەرەکە لەناو تەنکەرەکەی گیری خواردووە وەک باس دەکرێت دەڵێن گیانیشی لەدەستداوە لێسا تیمەکانی بەرگری شارستانی لێرەن تاوەکو هەوڵی دەرهێنانەوەی ئەو شۆفێی تەنکەرە بن ئەمە سوتەمەنی پێ بۆ ئەم تەنکەرە کاتێکە هاتووە لە ئاڕاستەی تاسوڵجەوە هاتووە بەرەو تانجەرۆ کاتێک کە تیمەکان سەرقاڵی پاکردنەوەی ئێرە بوون تاوەکو ئێرە کار لێرەیە بکەنم تانکەریان بۆ بۆ ئەو تانکەرە کاتێکە هاتووە خۆی کێشاوە بۆ تانکەرەدا و ئەو ڕووداوە ڕووی داوە ئەمە بە یەکەم ڕووداوی سەر شەقامی 100 مەتری دادەنرێت کە لێرە ڕووی داوە، بۆیە تیمەکان لێسادا سەرقاڵی ئەوەن دەیانوێت ئەو هاوڵاتیانی لێرەن دووریان بخەنەوە بۆی کە ئەو تەرمەی کە لە ناو تانکەرەکەیە دەری بێنن بۆیە هەریەکە لە هێزە ئەمنیەکان لێرن پۆلیس لێرەیە بەگی شارستانی لێرەیە تاوەکو هەوڵبەن دەری بێنن ئەمە ئەو تانکەرەیە تەنکەرێکی دیکەیەکە لێرە سەرقاڵی پاکردنەوەی ئەم شەقامە بووە بۆ ئەوەی کە ئەم ناوەندی شەقامە کە ئەمە شەقامێکی خزمەتگوزاری لەم دی ئەویش شەقامە سەرەکیەکەیە بۆیە ویستویانە ئەو کارە بە ئەنجام بگەن بۆیە ئەم تەنکەرە کاتێ بە خێرایی هاتووە خۆی کێشاوە بەرا وەکو قسەی کە هەیە لە ناو خەڵکاڵێ بە بەرانی خۆی پێکێشاوە ڕاستە خۆی خۆی پێکێشاوە و کەوتۆتە ئەو لاوە ئەمە وەرگەڕا و ئەویش بەو شێوەیە بوو لە ئێستادا سەرقاڵی دەرهێنانی شۆفێری بار هەڵگرەکان.